لەسەربانی زۆرینی ماڵەکان بۆردی بەرەمێنانی کارەبا لە وزەی خۆر دەبینی. کەم ماڵ هەیە کارەباکەی نەکردبێتە 24 کاتژمێری. ئێرا شارەدەی بنگردە لە سنووری قەزای دووکان. دانیشتوانەکەی نزیکەی 200 ماڵە. جگە لە کارەبای نیشتیمانی شارەدەکە مۆلیدەی ئەهلی نییە. بۆی لە هەر چوار ماڵێک بە نزیکی 3 ماڵ کارەبا لە وزەی خۆر بە سیستەمی سۆلار بەرهەم دەهێن و لەگەڵ کارەبای نیشتیمانی 24 کاتژمێر کارەبایان بۆ خۆیان دابین کردووە. کاردۆ چەند مانجیە کە سیستەمەکەی دانەوە دەڵێ 24 کاتژمێر کارەبامان هەیە. ئەگەر بیخەمڵێنین لەوەیە سەدانەوەتی خەڵکی بنگرت تەنانەت گوندەکانی دەور و پشتیشی هەر بە تاقە شەمسی بەکاردێنێ بە تاکید ئیستیفادەمان تەقریبەنی من 3 پلێتە هەر پلێتەیەکی لەوەیە 2 ئەمپێر لەوەیە تۆزێک ئەمپێرێک زیاتر بدات ئیستیفادەمان لێ کردووە تەقریبەن دەکاتە 7 ئەمپێرێک ئیستیفادەمان لێ کردووە ڕەوەڵ لێرە لە شارەدی بنگرد بۆ سەربانی هەر ماڵێک بڕوانیت بە دەگمەن سەربانێکت بەرچاو دەکەوێت کە بۆردێکی بەرەمێنانی کارەبا لە وزەی خۆرت بەرچاو نەکەوێت ئەوان لە ڕۆژدا 3 کاتژمێر و لە شەودا نزیکەی 10 کاتژمێر کارەبای نیشتیمانیان هەیە بەڵام لە شارەدەکەدا مۆلیدەی ئەهلی نییە بۆیە تەواوی کاتەکەی دیکە بە بەرهەمێنانی کارەبا لە سیستەمی سۆلار پڕدەکەنەوە دەچینە وەرشەیەکی بەستن و فرۆشتنی پێداویستیەکانی سیستەمی سۆلار 3 ساڵە خاوەنەکەی کار لە بەستنی کارەبای سۆلار دەکات ئەو دەڵێت کارەبایەکی زۆر بێکێشەیە و گوند هەیە تەواوی ماڵەکانی کارەبای سۆلاریان بەستووە کارەبایەکی زۆر باشە ڤۆڵتەی لە 220 ئەگەر بە بەرنامە بکەیت 220 دانە 230 بەخۆی ئینڤیتەرەکە ئەگەر دێت لە 230 دانراوە هەر شەریکە بەخۆی ڤۆڵتەی لە 230 دانە بە بەراورد بە ساڵانی تر ئەو ساڵ یعنی هەتا موادش لە بازاری دەست ناکرێت موادەکەش ئێزگار زۆر یعنی ئەزبەی لەسرە لەبەرەوەی لە پڕ خەڵک دەستی پێکرد بە و ئیشەی و شتەکەش ئەلحەمدوللا نەزاحەتی هێنەوە هەوو ئەوەی کە داشتی ناو ئیستیفادەی باشی لێ کردو سیستەمی سۆلار یان بەرەمێنانی کارەبا لە وزەی خۆر یەکێک لە پاکترین ڕێگاکانی بەرەمێنانی وزەی کارەبایە و دۆستی ژینگەیە هەرێمی کوردستان بەهۆی بوونی خۆرەتا و ئاسمانی پاک زۆر گونجاوە بۆ بەرەمێنانی ئەو شێوازەی کارەبا وەک هاندانیش بۆ دانانی سیستەمی سۆلار ئێستا حکومەتی هەرێم لە نرخی کارەبای نیشتیمانی داشکاندن بۆ ئەو هاوڵاتیانە دەکات کە سیستەمی سۆلار دەبەستێت ئارەسەمی کوردستان 24 ڕانیە